قەرەباڵغێکی زۆر هەبوو. ئەمڕۆ ڕۆژی دابشکردنی مووچەی خانشینی سەربازی بوو، وادەی مووچەی خانشینی مەدەنی نەبوو. بۆیە وەزارەتی دارایی بڕیاری داوە بەیانی کە ڕۆژی هەینە دەرگای سەرجەم باخەکان کراوە بن لە ڕۆژی شەمووش بە هەمان شێوە بۆی مووچەی خانشینی مەدەنی دابشکرێت، چونکە لە هەرمی کوردستان 240,000 خانشینی سەربازی و مەدەنی هەن. فواد، لەو ژمارەیە 91,000یان مووچەخۆری یانیش خانشینی سەربازین. ئەوەی دەمێنێتەوە 149,000 کەس دەمێنێتەوە کە خانشینی مەدەنین. ئەوانە ژمارەیان زۆر زیاتر لە خانشینی سەربازی، بۆیە وادەی زیاتری دەوێت، کاژێرەکانی داوامکردنی بانکانی زیاتری دەوێت بۆی خانشینی مەدەنی بتوانن مووچەکانی خۆیان بگرن. من لەگەڵ بەڕێوەبەری خانشینی لە وەزارەتی دارایی قسەم کرد، وتی تا یەک خانشین لە بەردەم بانکان مابێتەوە، بەیانی و دوو بەیانیش دەرگای بانکان قەپات ناکرێن، داناخرێن بۆی مووچەکانیان دابشکرێت، چونکە چەند ڕۆژێک دوو سێ ڕۆژی ماوە بۆی جەژنی ڕەمەزان دەست پێ بکات. هێشتا کو وادەی یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزان دیاری نەکراوە، بۆیە بڕیاری ژوایە ئەوقاف سبەی کاژێر شەش لێژنەی بینینی مانکۆ دەبێتەوە کات بڕیار دەکا کەی یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزانە. بۆیە تاوکو جەژن مووچەی تەواوی مووچەخۆرانی هەرمی کوردستان دابەش دەکرێت، کە ئەویش خانشینی مەدەنی و سەربازی بوو. سەربازی ئەمڕۆ بە تەواوی 90,000 کەس 91,000 کەس مووچەکانیان وەرگرتووە. ئەوەی دەمێنێتەوە 149,000 کەسە ڕۆژی هەینی کە سبەی لە کاژێر 8 بەیانی دەرگای بانکان دەکرێتەوە، تاوکو ڕۆژی شەمبوش بەردەوام دەبێت بۆ تەواوی مووچەخۆرانی هەرمی کوردستان مووچەکانی خۆیان وەربگرن. بەراد دۆڵەمەری پەیامنێری ڕوودا و لاولێ لەگەڵمانەوەی گەلەکس فەس. لە پارێزگای مردنی باکووری کوردستان لە چوارچێوەی گرتنەبەری ڕێکارەکانی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا چوونە دەرەوە بەبێ ماسک قەدەخەکرا. لە پارێزگای وانی ژمارەی توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا گەشتە 448 توش بوو. پارێزگای وان لە ڕاگەیەنراوێکدا ئاماژەی بەوە داوە ئەو کەسانەی لە دەرەوەی شار گەڕاونەتەوە پابەندی ڕێنماییەکانی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا نەبوونەوە بەو هۆیەوە ژمارەی توشبوون بەو ڤایرۆسە بۆ 448 توش بوو زیادی کردووە. بە جۆرە ڕاگەیەنراوەکە لە 448 توش بوو بە ڤایرۆسی کۆرۆنا، لە پارێزگای وان 301 توش بوو چاک بوونەتەوە. توشبوویەک لە بەشی چاودێری چڕ خەوێنراوە و کۆی گشتی 9 توش بوو بە ڤایرۆسی کۆرۆنا گیانیان لەدەستداوە. بە جۆرەی دوای نامەرەکان لە تورکیا و باکووری کوردستان تاوەکو ئێستا 152,587 کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون. لەو ژمارەیە 4222 توش بوو گیانیان لەدەستداوە و 113,987 توش بووش چاک بوونەتەوە. لە کرماشان و لەڕۆستان لە ڕۆژهەڵاتی کوردستان نزیکەی 30,000 کەس ماوەی 3 مانگە بەهۆی کۆرۆنا بێکار بوونە. مێرداد سالاری جێگری پارێزگاری کرماشان بۆ کاروباری ئاوەدانکردنەوە ڕایگەیاند 25,000 کرێکاری بیناسازی بەهۆی بڵاوبوونەوەی کۆرۆنا بێکار بوونە. دەژڵێت زۆربەی ئەو کەسانە ناسنامەی کاریان نییە و بیمە وەرناگرن. بە گوتەی بەڕێوەبەری کار و کاروباری کۆمەڵایەتی پارێزگای لۆڕستان، لەو پارێزگایش 13,835 کەس بەهۆی کۆرۆنا کارەکانیان لەدەستداوە. ئاوکات لەگەڵ وەزیری ناوخۆی ئێران و 11 بەرپرسی دیکەی وڵاتە وەزیری پێشووی ئیتلاعات ئێران کە تۆمەتبارە بە تیرۆرکردنی دکتۆر سادق شەرەفکەندی و دکتۆر عەبدوڕەحمان قاسملوو لەلایەن وەزارەتی دەرەوەی ئەمریکا سزادرا. علی فەلاحیان کە یەکێکە لە سزادراوان لە ساڵەکانی 1989 تاوەکو 1997 وەزیری ئیتلاعات ئێران بوو. ئەمریکا تۆمەتباری دەکات بە چەندین کردەوەی تیرۆرکردن و ئەنجامدانی تەقینەوە لە سەر تاسەری جیهان. یەکێکیشیان تیرۆرکردنی عەبدوڕەحمان قاسملوو سکرتێری گشتی حزبی دیموکرات بوو. کامپینی ئەوپەڕی گوشاری ئەمریکا بۆ سەر ئێران بەردەوامە لە قوڵبوونەوە. لە دواین هەنگاویدا واشنگتن سزای بەسەر 12 کەسایەتی ئێراندا سەپاند. وەزیری ناوخۆی ئێران و وەزیری پێشووتری ئیتلاعات لە دوو سزادراوەکانن. ئەمریکا ڕەحمانی فەزڵی بە کوشتنی خەڵک لە دواین خۆپشاندانەکانی ئێران تۆمەتبار دەکات. علی فەلاحیانیش کە لە ساڵی 1989 تاوەکو 1997 وەزیری ئیتلاعاتی ئێران بوو، ئەمریکا بە تیرۆرکردنی دژبەران و دارشتنی پلانی تەقینەوە لە سەر تاسەری جیهان تۆمەتباری دەکات.
دولو کسانی فلاحیان رولی هبو لە پلانی تیرۆر کردنیان سکرتێرانی پێشووی حزبی دیموکرات دکتۆر عەبدوڕەحمان قاسملو دکتۆر سعید شەرەفکەندین لەسەر تیرۆرکردنی شەرەفکەندین دادگای بەرلین فەرمانی دەستبەسەرکردنی بۆ فلاحیان دەرکردووە. Today the United States announces that it's imposing sanctions on 12 Iranian individuals and لەژێر سەودەری بەرپرسان لە مافەکانی مرۆڤ ئەمڕۆ ئەمریکا سەپاندنی سزا بەسەر 12 کەسایەتی ئێران ڕادەگەیەنێت. یەکێک لەو سزادراوانە عەبدوڕەحمانی فەزڵی وەزیری نێوخۆی ئێرانە. بەڵگەکان باوەریان بە ئێمە هێناوە کە ئەو بوو لە نۆڤەمبەری 2019 ڕێگەی بە پۆلیسی وڵاتەکەدا لە نێو ئێران چەک بەرامبەر بە خۆپیشاندەرە ئاشتیخوازەکان بەکاربێنن. کارە شەیتانیەکانی ئەو بوو ئەو هاوڵاتی ئێرانیانەی بە کوژدا. شانازی بۆەوە دەکەین کە لەسەر کوشتن و سەرکوتکردن لە ئێران دەمانەوێت دادپەروەری ڕۆڵی خۆی ببینێت. لە نێولیستی ئەو کەسایەتیانی کە ئەمریکا سزای داون دو کەسی دیار و بەرچاوە. یەکەمیان عەبدوڕەزا ڕەحمانی فەزڵی کە لە 2013 وەزیری ناخۆی ئێرانە. ئەو کەسایەتێکی نەریتخوازی نزیک لە عەلی لاریجانی سەرۆکی پێشووی پەرلەمانی ئێرانە. لە ساڵی 1959 لە شیروان لەدایک بووە. سێ خۆپیشاندانی گەورە لە سەردەمی ڕەحمانی فەزڵی ئەنجام دران. ئەمریکا وەزیری ناخۆ بە کوشتنی خۆپیشاندەران تۆمەتبار دەکرد. دووەمیان عەلی فەلاحیانە وەزیری پێشووتری ئیتلاعاتی ئێران. ئەویش لە ساڵی 1945 لە نەجەف ئەباد لەدایک بووە. ئەمریکا بەکردەوەی تیرۆرکردن و ئەنجامدانی تەقینەوە تۆمەتباری دەکات. عەلی فەلاحیان بە تیرۆرکردنی عەبدوڕەحمان قاسملۆ سکرتێری گشتی حدکە تۆمەتبار دەکرێت. ئەمریکا سەرجەم پشکەدارەکانی ئەو کەسایەتیانە لە بانکە جیهانیەکان سڕ دەکەن. ئەوانەش سزا دەدات کە مامەڵەیان لەگەڵدا دەکەن. ئەندامانی ماڵباتەکەشیان لە سەردانی ئەمریکا بێبەش دەکرێن. ئەمریکا دەڵێت لە پاپشتیکردنی داواکاری ڕاوەکانی خەڵکی ئێران بەردەوام دەبێت. سزاکانی سەر ئێرانیش بەردەوام دەبن لە زیادکردن تاوەکو ئێران وەکو وڵاتێکی ئاسایی هەڵسوکەوت دەکات. ڕێکار عەزیز ڕووداو. وڵاتانی ئەوروپا لە مانگی داهاتوو ناوچە گەشتیاریەکان بەڕۆی گەشتیاراندا دەکەنەوە. 11 وڵاتی ئەوروپا لەسەر کاراکردنەوەی کەرتی گەشتیاری ڕێکەوتوون. ئایکۆماس وەزیری دەرەوەی ئەڵمانیا ڕایگەیاند زۆربەی وڵاتەکان لە ئەوروپا بە زۆری پشتیان بە گەشتیاری هاوینە بەستووە، بەتایبەتیش گەشتیار ئەڵمانیەکان. بۆیەش ئاسایی زۆربەی وڵاتان چارەسەرێکی هاوبەشی خێرایان بوێت لە نەویاندا وڵاتێک وەک ئەڵمانیا. داهاتی گەشتیاری یەکێکە لە کۆڵەگەهرە بەهێزەکانی ئابووری بەشێکی زۆر لە وڵاتانی ئەوروپا. بەڵام ڤایرۆسی کۆرۆنا زیانێکی گەورەی لەم کەرتە داوە و بەتاوەتی لە پەلوپۆی خستووە. ئێستا کە وڵاتانی ئەوروپا دەستیان کردووە بە کەمکردنەوەی ڕێکارەکانی کۆرۆنا، هاوکات بیر لە کاراکردنەوەی کەرتی گەشتیاری دەکەنەوە و دەیانەوێت لەسەر ئاستی یەکێتی ئەوروپا پلانێکی هاوبەشیان هەبێت بۆ وەرزی گەشتیاری. زۆربەی وڵاتەکان لە ئەوروپا بە زۆری پیشیان بە گەشتیاری هاوینە بەستووە، بەتایبەتیش گەشتیاری ئەڵمانەکان. بۆش ئاساییە زۆربەی وڵاتان چارەسەرێکی هاوبەشی خێرایان بوویت لە نەویاندا وڵاتێکی وەک ئەڵمانیا. بەڵام ئەمە لەگەڵ گیانی بەیەکەوە کارکردنی ئەوروپا ناگونجێت، چونکە ئێمە پێشبڕکێی گەشتیاریمان ناوێت، بەڵکو دەمانەوێت پرۆسەیەکی شەفاف و ڕێکخراو هەبێت. بەپێی ڕێکەوتنی 11 وڵاتی ئەندام لە یەکێتی ئەوروپا لە نەویاندا ئەڵمانیا، یۆنان، ئیتاڵیا، ئیسپانیا و نەمسا بڕیارە لە سەرەتای مانگی داهاتوو پلە بە پلە گەشتە ئاسمانیەکانیان دەست پێ بکەنەوە. هاوکات ئەم وڵاتانە ڕێکەوتون لە ناوەڕاستی مانگی حوزەیران دەرگای وڵاتەکانیان بەڕووی گەشتیاراندا بکەنەوە و کەرتی گەشتیاری بەتاڵاتی چالاک بکەنەوە. تورسکی پەریۆدۆس کێگینادە کە پێندەی یونیو وەرزی گەشتیاری لە 15 حوزەیران دەست پێدەکات، واتە ئەو وەرزەی کە هۆتێلەکان دەتوانن دەست بەکار بکەنەوە. لە یەکی حوزەیرانەوە گەشتە نێودەوڵەتیەکانمان بە شوێنە گەشتیاریەکان پلە بە پلە دەست پێدەکەنەوە. ساڵانە بە ملیۆنان گەشتیار لە سەرانسەری جیهان ڕوو لە وڵاتانی ئەوروپا دەکەن و بەپێی ئامارەکانی کۆمیسیۆنی ئەوروپاش لە کۆیدە پرۆژەی بازرگانی لە ئەوروپا یەکێکیان پەیوەندی بە کەرتی گەشتیاریەوە هەیە و زیاتر لە 2.4 ملیۆن کاری بازرگانی تایبەت بە گەشتیاری لە وڵاتانی ئەوروپا هەیە کە دەرفەتی کاریان بۆ زیاتر لە 13.6 ملیۆن کەس دروست کردووە. دیار کوردە ڕوودا. دوایەوەی ڤایرۆسی کۆرۆنا بۆ یەکەم جار لە شاری وانی چین دەرکەوت، بە پێی ئامارەکانی حکوومەت تا ئێستا 130 ملیۆن کەس تەنیا لە وڵاتە بەوەی کۆرۆنا بێکار بوون.
لەگەڵ ئەوەی ژیان لە بەشێکی زۆری وڵاتە ئاسایی بۆتەوە، بەڵام هێشتا خواست لەسەر کڕینی کەلوپەلی چینی لەلایەن وڵاتانی جیهانەوە نەگەڕاوەتەوە ئاستی پێشوو، ئەمەش گرفتی ئابووری زۆری بۆ چین دروست کردووە کە قوربانی یەکەمی هەر کرێکارانی ئەوڵاتەن. بەشێک لە کرێکارانی چین دەڵێن ئێستا ناچارن ڕۆژانە بۆ پەیداکردنی بژێوی ژیانیان 11 کاژێر کار بکەن، ئەویش لە بەرامبەر وەرگرتنی تەنیا 21 دۆلار. پێم وایە کۆنگرێس ڕێکاری هاندانی دارایی زیاتر لە پێشوو دەگرێتە بەر. ئامرازەکان پێدانی قرزی حکومەت و هەروەها قرزی تایبەت و ڕێکوتنی دیکە لەخۆ دەگرێت. سلامەت و تەندروست باش.